ئەوە جێگاکەی باوکمە چۆڵەتەوە، ئەوە جێ دایکمە چۆڵ بوو، ئەوە جێگای خەوتنی براکەم بوو، خوشکەکەم بوو، کچەکەم بوو، کوڕەکەم بوو، مێردەکەم بوو، خێزانەکەم بوو. ئابە و شێوەیە هەمومان لە بیرمان دێتەوە. جێگامان بۆ ڕاناخرێت جارێت لەو ماڵەدا شەوێ. تەواو چەند ساڵە جێگامان بۆ ڕاخرا. شەوی پێشوو لەسەر سیستەم، لەسەر دۆشەک، سەر لەسەر سەرین بە جلوبەرگی جوانەوە دەخەویت، بەتانی بەسەرتەوەیە، لێفە بەسەرتەوەیە. بەڵام شەوی دوایی لەکوێدایی لە ناو خۆڵدا. خۆشەویستان، بەخوا شەوێک ڕۆژێک دێ بە سەرماندا، یا خۆمان یا ئازیزێکمان جارێتر لەو ماڵەدا جێگای بۆ ڕاناخرێت. تەواو فڵان کەس جێگاکەی کۆکرایەوە، ئەوە جێگاکەی باوکمە چۆڵەتەوە، ئەوە جێ دایکمە چۆڵ بوو، ئەوە جێگای خەوتنی براکەم بوو، خوشکەکەم بوو، کچەکەم بوو، کوڕەکەم بوو، مێردەکەم بوو، خێزانەکەم بوو. ئابە و شێوەیە هەمومان لە بیرمان دێتەوە. جێگامان بۆ ڕاناخرێت جارێت لەو ماڵەدا شەوێ. تەواو چەند ساڵە جێگامان بۆ ڕاخرا. شەوی پێشوو لەسەر سیستەم، لەسەر دۆشەک، سەر لەسەر سەرین بە جلوبەرگی جوانەوە دەخەویت، بەتانی بەسەرتەوەیە، لێفە بەسەرتەوەیە. بەڵام شەوی دوایی لەکوێدایی لە ناو خۆڵدا سیستەمەکە و دۆشەکەکەت خۆڵە، سەرینەکەت خۆڵە، جێگات لە ماڵەوە بۆ ڕاناخرێ، کۆتایی پێهات. ئەو سەفەرێک کە لە دنیادا کردت کۆتایی پێهات، سەفەرێکی تر لە پێشتە. کەواتە ئەو ڕۆژت لەبیر نەچێ براکەم، خوشکەکەم، کە سەرینەکەت و جێگاکەت لە خۆڵە، سەرت خۆڵە، هەموو لات خۆڵە، ڕاستت چەپت هەمووی خۆڵە. کەواتە ئەو ڕۆژە دەبیر نەچێ براکەم، خوشکەکەم. یا ڕەبی خۆیان هیدایەتمان بدەی، ئاخرمان بەخێر بگێڕی، لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆش بێ. بەخوا ڕۆژێک دێ براکانم بەسەرماندا بە باسکردن و ناوهێنانی ئازیزێکمان دڵمان ژان دەکات، خەمبار دەبین، بێتاقەت دەبین. جا ئەگەر لە دنیادا کەسێک ئازاری کەسێکی دابێ، ناڕەحەتی کردبێت، زۆر خەم دەخوات، زۆر خەمبار دەبێت. شەوێک بە دوای جەنازەیەکەوە بووین، خوای گەورە لێی خۆش بێت، کەسێک لەو کەسانەی کە لەگەڵ خۆمدا بوو هەر ئاخی دەکرد و ئۆفی دەکرد و خەمی دەخوارد، هەناسەی هەڵدەکێشا. وتم فەڵان کەس بۆوە هەناسە هەڵدەکێشی، گوتی زۆر عەزێتی ئەم پیاوەم داوە، زۆر ئازاریم داوە، ئێستا ئەو وجدانم ئازارم ئەدات، زۆر عەزێتیم دا، زۆر ناڕەحەتم کرد، زۆر خەمم دا پێی، ئێستا بێتاقەتم، بەس تازە کار لەکار ترازە، نە تازە بە ئاخ و نە بە ئۆف و نە بە هەناسە هەڵکێشان تازە ناتوانیت ئەو کەسە دڵخۆشکەی، چونکە ئەو کەسە لە دەستدا. بۆی ئاگات لە خۆت بێ، قەدریان بزانە هەتا زیندون. بەخوا ڕۆژێک دێ داوای لێبوردن دەکەی، بەڵام فریان ناکەویت، چونکە لە ناکاو کاتێک دەزانی تەلەفۆنت بۆ کرێ فڵان کەس مرد، تەواو فریای گەر نازاوی لێ بداوە لێبوردن ناکەوی، چونکە کار لە کار ترازاوە. هەمومان هەواڵمان بۆ نەهاتووە، لە پڕێکا تەلەفۆنمان بۆ هاتووە فڵان کەس مرد، هەمومان بۆمان نەهات. لەوانەشە ئەو کەسە حەقی لامان بوو بێ، بەڵام فریای ئەوە نەکەوتین گردنی خۆمانی پێ ئازاکەین.